لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه أجمعين. أما بعد، پێشەوەی بچینە سەر کتێبەکە، کتێبی الکبائر ان ئیمامی ذەهەبی ڕەحمەتی خوای لێ بێت، حەزم کرد تۆزێ دەربارەی ژیانی ئەو پیاوە بەڕێزە نوبزەیەکی زۆر کەم و لە پاشاندا تۆزێ باسی کەبیرە بکەین، یەعنی چی و بەچی لا ئەچێت. ئەمجا إن شاء الله بە پشتیوانی خوای پەروەردگار ئەچینە باسی أكبر الكبائر. ئیمامی ذەهەبی کە ئەفەرموون ئیمامی ذەهەبی هو الإمام شمس الدين محمد بن أحمد بن عثمان قيماز في مدينة دمشق تركمانية الأصل، لأصل تركمان زباني. إمام ذهبي ولد في شهر ربيع الآخر سنەی 673 هجری لەدایک بووە وتوفی سنەی 748 لە هجری وەفاتی کردووە، واتە تەمەنی 75 ساڵ بووە. ئیمامی ذەهەبی تەبعی باوکشی هەر زانا بووە و ئەهل و کەسوکاری هەمویان ئەهلی عیلم بوونە. وكان والده يعمل في الذهب المدقوق ولذا سمي بالذهبي. باوکی خەریکی ئاڵتوین بوو، باوکی ئاڵتوین فرۆش بوو، بۆیە ناویان نا ئیمامی ذەهەبی. و دەستی کرد بە طلب علم، طبعا عمری 18 ساڵ بوو. واهتم بعلم القراءات حتى أصبح على معرفة جيدة بالقراءات وبأصولها ومسائلها حتى صار شيخ الحلقة في الجامع الأموي سنەی 693 هجری، یەعنی 18 ساڵ، 20 ساڵ عومری بوو، ئیتر بووە یەکێک لە شەیخی قوڕا قراءات. و لە حەدیثشدا ئەم پیاوە بەڕێزە ڕەحمەتی خوای لێ بێت هەر بەردەوام بووە و طلبی حديثي زۆر کردووە و ما لا يحصى كثرة من الكتب الأجزاء، ودرس علم النحو والتاريخ وعلم الرجال، زۆر ئەم علمانە خەریکی بوو. و علەما دەربارەی ئیمامی ذەهەبی و هەر کەسێ زیاتر گەرەکێتی لە ژیان نامەی تێبگا بگەڕێتەوە بۆ کتێبی البدایە والنهایە. علەما ڕەحمەتی خوایان لێبێ دەربارەی ئیمامی ذەهەبی ئەفەرموون، ئیمامی ئیبن کەثیر ئەفەرمێت ڕەحمەتی خوای لێبێت، ئەفەرمێت: الحافظ الكبير مؤرخ الإسلام وشيخ المحدثين. ئاوا مدح سەنایەکە. وأفرمون ينقل عن الإمام ابن حجر العسقلاني رحمه الله: عندما يشرب من ماء زمزم يسأل الله أن يصل إلى مرتبة الذهبي. بەو نیەتەوە ئاوی زەمزەمی ئەخواردەوە، ماء زەمزەم لما شرب له، کاتێ ئاوی زەمزەمی بخواردایەتەوە، کێ؟ ئیبن حەجەری عەسقەلانی، ئەی فەرموو: یا ڕەبی خوایە بمگەیەنی بە مەرتەبەی ئیمامی ذهبي. وأبو المحاسن أفرميت: الشيخ الإمام العلامة شيخ المحدثين وقدوة الحفاظ والقراء محدث الشام ومؤرخه ومفيده. علماء ئاوا مدحیانەکەن. وابن سبكي لطبقات الشافعية أفرمي: شيخنا وأستاذنا الإمام الحافظ محدث العصر. وإمام شوكاني رحمة خوای لێبێ أفرميت: الحافظ الكبير المؤرخ صاحب التصانيف السائرة في الأقطار وجميع مصنفاته مقبولة مرغوب فيها، رحل الناس لأجلها وأخذوها عنه وتداولوها وقرأوها وكتبوها في حياته. ئەو هەموو خەڵکە ئیسفادەی لە علمی کردووە. وإمام سويطي أفرميت: إن المحدثين عيال الآن على أربعة، یەکێکیان إمام ذهبية. وأفرمون: الذهبي من العلماء الذين دخلوا ميدان التاريخ من باب الحديث النبوي وعلومه. وعلماء زۆر مەدحیەکەن، وخصوصا لە علمی جرح و تعدیلە. ئەفەرموون علەما. لو وقف على قنطرة ومر أمامه الناس لقال لك هذا فلان بن فلان وهذا يتصف بكذا وذاك يتصف بكذا. بۆیە عولەما ڕەحمەتی خوایان لێ بێت ئەمەنە مەدح و ثەنای ئەم پیاوە بەڕێزەیان کردووە. و شەیخی ئەم پیاوە ئیمامی ذەهەبی ئەوەی کەوا زیاتر مەعلوم بێت کە زۆر خوێنی بێتی لەلایەن ئەبو الحجاج یوسف بن عبدالرحمن المزی لە ساڵی 742 وەفاتی کردووە و شەیخ الاسلام ابن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ 728 کە وەفاتی کردووە و علم الدین ئەبو محمد القاسم ئەوش 789 وەفاتی کردووە. ومؤلفات ترك الإمام الذهبي إنتاجا غزيرا من المؤلفات بلغ أكثر من 200 كتاب، 215 کتاب زیاتری جێهێشتووە لە دوای خۆی ئیمامی ذەهەبی ڕەحمەتی خوای لێ بێ بەڕاستی ذەهەبی بووە. ظل الذهبي موفور النشاط يقوم بالتدريس في خمس مدارس للحديث لكو في دمشق ويواصل التألیف حتی ضعف بصره فی اواخر عمره، تەقریبەن چوار ساڵ پێش ئەوەی وەفات بکا هەردوو چاوی کۆر بوو ڕەحمەتی خوای لێ بێت و بەو حاڵە بوو هەتا وەکو وەفاتی کرد لە سێی ذی القعدە 748 لە چواری شوباتی 1348 میلادی لە شەوی دووشەممە وصلي عليه يوم الاثنين يوم الاثنين صلاة الظهر في جامع دمشق ودفن بباب الصغير. بەو شێوە ئیمامی ذەهەبی ژیان یەعنی شتێکی کەم دەربارەی ژیانی ڕەزا و ڕەحمەتی خوای پەروەردگاری لێ بێ. دێتە سەر کەبیرە، ئیمامی ذەهەبی دێتە سەر کەبیرە کە باسی تاوان و تاوانە گەورەکانەکەی. قال الكبيرة الأولى الشرك الأكبر، لەناو هەموو کەبیرەکان گەورەترین کەبیرە شەریک بۆ خوا قەراردانە. إن شاء الله باس یەکەین بە تەفسیل شرک. أعاذنا الله منه بمنه وكرمه وختم لنا بالحسنى في عافية بلا محنة إنه أكرم كريم وأرحم الرحيم. اختلف العلماء في تعريف حد الكبيرة، زانایان اختلافیان هەیە ئایا کەبیرە چەندێکە، على أقوال كثيرة جدا ليس هنا موضع ذكرها وبيان اختلاف العلماء فيها من أشهر ما قيل في تعريف الكبيرة. با بزانین کەبیرە یەعنی چی، پێناسەی کەبیرە یەعنی چی. ئەفەرموون قيل إن الكبيرة هي ما عليه حد في الشرع، کەبیرە ئەوەیە هەر کەسێ تاوانێکی کرد، تاوانێکی کرد بەهۆی ئەو تاوانە لە شەرعا حەدی لێدرێ. وەکو چی؟ ئەگەر حاکمی ئیسلام هەبێ و حوکم بە ئیسلام بکا، وەکو زینا، کەسێ ئەگەر گەنجێ بێت ژنی نەبێ بچێ زینا بکا چی لێکەن؟ سەد جەڵدەی لێ ئەدەن و ساڵێکش لە شارەکە دەریەکەن، ئەبێ بڕا بۆ شارێ تری. ئەمە حەدە، ئەمە وتیانە ئەمە کەبیرێ. وقیل و وتویانە ڕەحمەتی خوایان لێ بێ إنها المعصية التي يلحق صاحبها الوعيد الشديد بنص كتاب أو سنة، ئەوەیە ئەو مەعصیەتەیە کە لە دوای مەعصیەتەکە صاحبەکەی لە قورئان یا لە سوننەت وەعیدێک هاتووە، وەعیدێکی شەدید. مەسەلەن هەر کەسێ ئەوە بکا ومن یفعل ذلک فأولئک هم الظالمون ومن بدله بعدما سمعه فإنما إثمه على الذين يبدلونه، وعيد شديد دێردایە. وله عذاب أليم وله عذاب عظيم والذي تولى كبره له عذاب عظيم. لە دوای تاوانەکە هەڕەشەیە دێ لە قورئان یا لە سوننەتا. پێغەمبەر علیه الصلاة والسلام چێ فەرمێت؟ ثلاثة لا ينظر الله إليهم يوم القيامة ولا يزكيهم ولا يكلمهم ولهم عذاب أليم. ئەمە هەمووی هەڕەشەیە. چی کردووە ئەمە؟ المسبل ازاره، یەکێکیان ئەوەیە کە جلوبەرگەکەی شۆڕە، لە قولەقاپەی چۆتە خوارە و ئەخشێ لە زەویە. خەتەرە، ئەوە زۆر خەتەرە، ئەوە زۆر خەتەرە کە خەڵکی مسوڵمانان زۆر لێی متەهاوینن و بە شتێک چاوێکی زۆر احتیادی سەیرێکە کە دێینە سەری ان شاء اللە وتارێکی تایبەت باسی ئیسبال ئەکەین ئەوەیانی کەوا کراسەکەیان یا پانتۆڵەکەیان یا شەرواڵەکەیان درێژە. وقیل انها کل ذنب رتب علیه حد فی الدنیا او وعید شدید فی الاخرە. ئەمەیان هەردووکی ئەگرێتەوە، تاوان ئەکا لە دوای تاوانەکە حەدی هەیە لە دنیا، حەدەکەی لە دنیا چییە؟ مەسەلەن کەسێ قەتلەکە حەدی هەیە لە دنیا، حەدەکەی چییە؟ ئەبێ بکوژرێتەوە و لە قیامەتش عەزابی قورسی هەیە. وە هەروەها تاوانەکانی تری مەگە خوای پەروەردگار خۆی لێ خۆش بێت. وقیل كل ما نهى الله عنه فهو كبيرة. وە وتیانە هەموو شتێ خوای پەروەردگار نەهی لێ کردووە ئەوە کەبیرەیە، هەچ تاوانێک. ولا یغتب بعضکم بعضا کەبیرەیە ولا هەموو شتێک کە خوای پەروەردگار نەهی لێ کردبێت. وقیل هی كل ذنب ختم بلعنة أو ب أو أو غضب أو نار. هەموو تاوانێک چی بێت؟ لەعنی تیا بێت. لعن الله النامصة والمتنمصة. ئەوە کەبیرێ لەعنەتی خوا لەوەی بێ کە دەموچاو و برۆ هەڵەگرێ، ئەوەش وا بۆی هەڵەگرێ، ئەوە لەعنەتی لەسەر. ئەو غەضەبین. والخامسة أن غضب الله عليها، غضبی لەسەر بێت یا ئاگرە هەر کەسێ وا بکا. أولئك أصحاب النار هم فيها خالدون. ئەبەو شێوەیە ئەمە تەعریفی کەبیرەیان بەم شێوە کردو هەمووشی خەتەرە بەڕاستی، هەمووشی گەورەیە. هیچ شتێک نییە خوای پەروەردگار نەهی لێ کردبێت ئیلا زەرەری هەیە، بۆیە نەهی لێ کردووە. بۆیە ئەوانە هەمووی چێتە ژێر کەبیرەوە. بۆیە بۆمان دەرەکەوێ پوختێک لەمانە أن الراجح في تعريف الكبيرة هو أنها كل ذنب نص على كبره أو عظمه أو توعد عليه بالعقاب أو علق عليه حد أو شدد النكير عليه أو أوجب الحد. ئەوە ئەوە کەبیرێ کەبیرە ئەوەیە هەموو نەسێک هاتبێت ئەو تاوانە بە گەورە دابنا و وەعیدی لەسەر بێت و عیقابی لەسەر بێت یا حەدی لەسەر بێت یا ئینکاری کردبێ خوای پەروەردگار، ئا بەو شێوەیە ئەوە هەمووی ئەبێتە کەبیرە. هەمووی ئەبێتە چی؟ ئەبێتە کەبیرە. دووهەم، أن الصغيرة تتحول إلى كبيرة بالإصرار. تاوانی بچوک ئەگە بەردەوام بی لەسەری، بەردەوام بی، بەردەوام بی، ئەبێتە کەبیرە، ئەبێتە کەبیرە. سێهەم، أن ترك المأمور به كترك الصلاة أشد من فعل المنهي عنه. خوای پەروەردگار ئەمرێکی پێت کردووە ئەمرەکە ئەنجام نادەی، ئەمە گەورەترە لەوەی کە قەدەغەیەکی لێت کردووە ئەنجامی بدەی، ئەوەش هەر کەبیرەیە، بەڵام کە ئەمری پێت کردووە ئەوە بکە ئەوە ناکەی، ئەوە گەورەترە لەوەی کەوا نەهی لێت کردووە لە شتێک و ئەنجامی نادەی. مەسەلەن خوای پەروەردگار ئەمری کردووە و أقيموا الصلاة، نوێژ بکەن، تو نوێژ نەکەی، ئەمە گەورەترە لەوەی کە پێتی وتووە عارەق مەخۆرەوە تۆ بچی عارەقە خۆی. نوێژ نەکردنەکە گەورەترە کە ئەمری پێت کردووە. خوای پەروەردگار ئەمری بە کێ کرد؟ بە ئیبلیسی لەعین. چی بکا؟ اسجد لآدم، فعلی ئەمر، ئەمری پێ کرد. ئیبلیس چی کرد؟ أبى، نەیبرد. خوای پەروەردگار چی لێ کرد؟ غەزەبی لێ گرد و لەعنەتی لێ گرد و دەری کرد. بەڵام بە ئادەم عەلەیهی السلام چی فەرموو؟ فەرمووی ولا تأکلا، ولا قەدەغەی لێ کرد نەخۆی لەو دارە، فتكونا من الظالمين. لە دارەکەی خوارد، خوای پەروەردگار لەو خۆش بوو. کەواتە فعلی مەئموور کە پێوترێ كترك الصلاة أشد من فعل المنهي عنه. چوارەم، أن من الذنوب صغائر وكبائر. تاوانمان هەیە تاوانی بچوکی پێوترێ، تاوانمان هەیە تاوانی گەورەی پێوترێ. وأن من الكبائر كبير وأكبر، و هەمانە لە تاوان گەورەیە و هەمانە لە هەمووی گەورەترە. وەکو پێغەمبەر فەرمووی صلی الله عليه وسلم ألا أنبئكم بأكبر الكبائر، خەبەرتان پێ نەدەم بأكبر الكبائر، لەناو تاوانە گەورەکان گەورەکەیان. پێنجەم، أن عدد الكبائر إلى السبعين أقرب من السبعة، أقرب من السبعة. سبعة کامەیە؟ الموبقات. وانیە حەدیثی موبقات کە ئەو حەوت شتە باسەکە ئەوە هەر ئەو حەوتە کەبیرە نییە. عەبدوڵای کوڕی عەباس ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بێ ئەفەرمێت کەبیرە حەفتایە، کەواتە 70 کەبیرە هەبێ بەقەوەترە لەوەی بڵێن حەوت کەبیرە هەبێ، بەڵکو هەندێک عولەما گەیانیان تا 100 کەبیرە، 100 تاوانی گەورە. شەشەم، أن الشرك أكبرها لا يعلم بعد ذلك ما هو أكبر من الآخر. لە ناو تاوانە گەورەکان کە وتمان حەفتایە و یا زیاترە، گەورەکەی ناو هەموویان شەریک بۆ خوا قەراردانە، بەڵام لە دوای شەریک بۆ خوا قەراردان خلاف هەیە، چی تر دێت؟ قەتل دێ، یەعنی عارەق خواردن دێت، زینا دێت، چی دێت؟ خلاف هەیە لەسەرەوە، بەڵام گەورەکەیان شەریک بۆ خوا قەراردانە. حەوتەم، مرتكب الكبيرة ليس بكافر إذا كان من الموحدين. هەر کەسێ تاوانێ کەبیرەی ئەنجام دا بەهۆی ئەو تاوانەوە ئەو کەسە کافر نابێت، کافر نابێت ئەگەر حەڵاڵی نەکا. مەسەلەن کابرایە خەریکی عارەق خواردنەوەی، عارەق خواردنەوە کەبیرەیە یا کەبیرە نییە؟ کەبیرەیە. بەهۆی ئەم عارەق خواردنەیەوە ئەم کابرایە کافر نابێت، لە ئیسلام ناچێتە دەرەوە، مادام شایەتمان دێنێ و بە حەڵاڵشی نازانێ. بەڵام ئەگەر بە حەڵاڵی بزانێ عارەق خواردنەوە تەبعەن ئەوە ئیجماعی لەسەرەوە کافرە بێت، کافرە بێت. بەڵام مادام موحدە ئەڵێ لا اله الا الله محمد رسول الله، لە تەریقی خەریکی عارەق خواردنە، لە تەریقی خەریکی تاوانە، ئەزانێ تاوانبارە، ئەمە کافر نابێ بەمە. ئاگامان لەو مەسەلەیە بێت، نەکو لا يزني الزاني حين يزني وهو مؤمن، لا يسرق السارق حين يسرق وهو مؤمن. ئەم حەدیثە بێ مەقەیەدی بین. هەندێک کەس یعنی وتیان ئەو کەسێک کە دزیەکە لە کاتی دزیەکەیە ڕوحی دەربچێ خەڵاس کافرە بۆ جەهەنم هەتا هەتا تیامێنێتەوە، ئەو غەڵەتە ئەو قەولەی. لا يسرق السارق حين يسرق وهو مؤمن، کە ئەفەرمێ عەبدوڵای کوڕی عەباس ئیمانی لێ دەرەچێ وەکو چۆن قەمیسێ لەبەرت داکەنی وەک پەڵە هەورێ لەبان سەرتە وەستێت، ئیمان لە قەلبت دەرەچێت ئەڕا لەو دوورە ئەوەستێ لەو کاتەیە، حینە لە کاتی زیناکەیە، لە کاتی عارە خواردنەکەیە، لەو کاتە ئیمانت لا نامێنێ، بەڵام تێیتە ناو ئیسلامەوە. دایرەیەکمان هەیە زۆر گەورەیە پێی وترێ ئیسلام، دایرەیەکمان هەیە بچکۆلەترە پێی وترێ ئیمان، یەکێکمان هەیە بچکۆلەترە پێی وترێ ئیحسان. لە ئیحسان نەمای ئەچیتە ناو ئیمان و لە ئیمان نەمای بۆ کۆ ڕۆی؟ ئەچیتە ناو ئیسلامەوە. کابرا کافر نابێ، جا هەر کەسێ لەبان تاوانێ بمرێ و لە جەهەنم بێ هەتا هەتا ئەمە نابێت، چۆنە بێەوە؟ کەواتە ئیسلامە لای مەبەستی ئەوەیە مرتكب الكبيرة ليس بكافر إذا كان من الموحدين. ئەگەر موحد بوو، بەڵام کابرایەک بوو نازانێ شایەتمان چییە و هەر ئیمانی بەخوا نییە و عارەق شەخواتەوە بە حەڵاڵ ێزانێ، یا شایەتمان دێنێ و عارەق خواتەوە بە حەڵاڵ ێزانێ، با شایەتمانش بێنێەوە کافرە مادام بە حەڵاڵ ێزانێ. خەتەرە شت بە حەڵاڵ بزانی. بۆیە کابرای ئەعرابی هاتە لای پێغەمبەر علیە الصلوة والسلام پرسیاری لێی کرد ئیسلام چییە، چی شتێکم کاتە جەنەتەوە؟ پێغەمبەر صلی الله علیه وسلم هەنێ شتی پێ وت، ئەعرابیەکە وتی لەم چوار شتە زیاتر ناکەم، نوێژەکان مەکەم، ڕۆژوو ئەگرم و زەکاتەکەم ئەدەم، خلاص، بەڵام حەڵاڵ بە حەڵاڵ ئەزانم و حەرامش بە حەرام ئەزانم. کابرای ئەعرابی ڕۆشت، فەرمووی هەر کەسێک گەرەکێتی ئەهلی جەنەت ببینێ با سەیری ئەوە بکە، ئەوە ئەهلی جەنەتە ئەگەر ڕاست بکات، بەس نوێژ و ڕۆژوو و زەکات، بەڵام چیتری حەڵاڵ بە حەڵاڵ بزانی و حەرام بە حەرام بزانی. حەڵاڵی بە حەرام زانی پێی کافرە بێت بە عیلم و تەبعەن، حەرامی بە حەڵاڵ زانی وەکو زینا، وەکو عارە خواردن، وەکو غەیبەت، وەکو چی چی، هەر کەسێ بە حەڵاڵی بزانی ئەو کاتە پێی کافرە بێت. وقال ولا نكفر أحدا من أهل القبلة بذنب ولا نخرجه عن الإسلام بعمل. کەس لە ئیسلام دەرناکەین وەکو ئەهلی سوننە و جەماعە، کەس لە ئیسلام دەرناکەین، کەس کافر ناکەین مادام ئەهلی قیبلەیە، هەچ تاوانێ بکا، بەڵام وتمان بە حەڵاڵی نەزانێ و هەچ کردەوەیەک بکات لە ئیسلام ناچێتە دەرەوە، بەڵام بە حەڵاڵی نەزانێ کافر نابێت مادام ئەهلی قیبلەیە، مادام موحیدە، مادام خواپەرستە. بەڵام کەسێ خەریک قەبرە پەرستێ و دارە پەرستێ و ئەوەش تێترە. ئەوە حوکمێ ترە. ئا بەو شێوەیە. بەڵام ئەگەر ئێمە تاوانمان ئەنجامدا و هەموومان هەر ڕۆژانە تاوانەکەین، هەفتانە تاوانەکەین، سەعاتە تاوانەکەین، بگرە بە دەقە تاوانەکەین، چەند شتێک هەیە ئەبێتە هۆی سڕینەوەی تاوانەکانمان، خصوصا ئەگەر کەبیرەش بێت. یەکێ لەوانە تەوبەکردنە. لە دوای هەموو تاوانێک هەچ تاوانێک بکەی تەوبە بکە، خوای گەورەو میهرەبان قاپی تەوبەی کراوەیە و داناخرێ هەتاوەکو ڕۆژی قیامەت. خوای تعالی ئەفەرمێت والذین لا یدعون مع الله إلها آخر، ئەو کەسانی کە هاوار ناکەنە غەیری خوا لە یەکێ تری، لا یدعون مع الله إلها آخر ولا یقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا یزنون، ئەمانە ناکەن عەبدەکانی خوا ئەمانە ناکەن. ومن یفعل ذلک، بەڵام هەر کەسێ وا بکا ئەوە یلقە ئەثامە، ئەچێتە جەهەنەم و شوێنێکە پێ وترێ ئەثامە، یضاعف له العذاب یوم القیامة، سزا و سزای تنوتیژی بۆ دووبارە و سێبارە ئەکرێتەوە لە ڕۆژی قیامەتە. ویخلد فیه مهانا، وە لە جەهەنمە ئەمێنێتەوە بە ئیهانە کراوی. ئیلا کێ؟ ئیلا من تاب وآمن، ئیمانش بێنێ، وعمل عملا صالحا، لە دوای تاوانەکانی دەست کا بە کردەوەی چاکە، ئەوە فەئولائیک، ئەو کەسانەی کەوا شەریکیان بۆ خوا قەرار داوە، کە زینایان کردووە، کە قەتلیان کردووە، یبدل الله سیئاتهم حسنات. لەم ئایەتە خۆشە هەموو تاوانەکان خوای گەورە میهرەبان قڵپێکاتەوە لە خراپەوە بۆ چاکە، یەعنی زیناکەت کردە بە چاکە بۆت ئەنووسرێت، مادام تەوبەت کرد ئیمانت هاورد دەست کرد بە کردەوەی چاکە. وكان الله غفورا رحيما. وقال تعالى إلا من تاب، وقال تعالى إلا الذين تابوا، ئەوانە خوای گەورە و میهرەبان لێیان خۆشە بێت. وقال تعالی قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمة الله ان الله یغفر الذنوب جمیعا انه هو الغفور الرحیم. وهذا لمن تاب، ولهذا قال لا تقنطوا من رحمة الله، وقال بعدها وأنيبوا إلى ربكم وأسلموا له، يعني توبوا إلى ربكم وأسلموا له. لە ڕەحمەتی خوا مەیوس مەبن، بگەڕێنەوە بۆ لای خوا، خوای پەروەردگار لە هەموو گوناهەکان خۆشە بێ. خاڵی یەکەم تەوبەیە، هەچ تاوانێکت کرد تەوبە بکە لە دوای. و پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام زۆر ئامۆژگاریمانی کردووە دەربارەی تەوبەکردن و ئەفەرمێ خۆم ڕۆژی 70 جار تەوبە و ئەستەغفیراللە ئەکەم بۆ لای خوای پەروەردگار. دووهەم الاستغفار، زۆر ئەستەغفیراللە بکەین. زبانمان دائما استغفر اللە ی پێوە بێت، قال تعالی وما کان اللە معذبهم وانت فیهم وما کان اللە معذبهم وهم یستغفرون، خوای پەروەردگار عەزابیان نادا هەتاوەکو تۆ تیایان بی ئەی پێغەمبەر صلی اللە علیه وسلم، بەڵام کە وەفاتی کرد وما کان اللە معذبهم وهم یستغفرون، وە خوای پەروەردگار عەزابیان نادا مادام ئەوان داوای لێبوردن ئەکەن لە من. استغفر اللە ئەکەن خوای پەروەردگار لەناوتان نابا بەهۆی چی؟ بەهۆی استغفر اللە وە. خاڵی سێهەم وتمان تەوبە ئەمجا استغفر اللە. خاڵی سێهەم چاکەکردن حەسەنات، فإن الحسنة بعشر أمثالها، چاکەی ئەکرێی یەک و دەت بۆ ئەنووسرێ، والسیئة بمثلها، خراپەیەکەی یەکێکت بۆ ئەنووسرێ، بەڵام وەیل بۆ ئەو کەسەی کە بەهۆی خراپەیەکەوە خراپەیەکی بۆ نووسرێت زاڵ ئەبێتە بان ئەو یەک و دەیەیە، زاڵ ئەبێتە سەر ئەوەیە، ئەو بەڕاستی دۆڕاوە. قال تعالی ان الحسنات یذهبن السیئات ذلک ذکری للذاکرین. وقال صلی الله علیه وسلم واتبع السیئة الحسنة تمحها، لە دوای هەموو تاوانێ چاکەیە بکە ئەیسڕێتەوە. واتبع السیئة الحسنة، هەر لە دوای تاوانەکە چاکەیە بکە تمحها ئەیسڕێتەوە. چوارەم نەخۆشی دنیا، تووشی نەخۆشی دێی، تووشی موسیبەت دێی، تووشی فەقیری دێی، تووشی بەڵا و موسیبەت دێی، تووشی ئەو دەردەسەریانە دێی کە لە دنیادا تووش دەکەوێت. ما یصیب المؤمن من وصب ولا نصب ولا سقم ولا حزن حتى حتى الهم الهم يلهمه إلا. کفر به من سیئاته. هیچ موسڵمانێک نییە کە تووشی ببێ لە چی؟ لە نەخۆشی و لە سەرێشە و لە نوقسانی و لە دڵسەغڵەتی و لە غەم و پەژارە، هەرچی تووشی ببێت ئیلا خوای پەروەردگار ئەیکاتە کفارەی گوناهەکانی. پێنجەم، لە کاتی سەرەمەرگە، ئەمجا مردنت لە ناو قەبرە، قەبرش عەزابی قەبرمانەیە، فیتنەی قەبرمانەیە، خوای گەورە و میهرەبان بمانپارێزێ، ئەوا بێتە هۆی کەفارەی گوناهەکان. لە پاشاندا موسڵمانان دوعا بۆ موسڵمانێک بکە کە ئاگای لێ نەبێت، دعاء المسلم لأخيه المسلم مستجاب، بەڵام بظهر الغیب، ئەوەش ئیسفادەیەکی گەلێ زۆری هەیە، دڵسۆز بین بەرامبەر بە یەکتری. حەوتەم، کەسێ بتوانێ خێر و چاکە بکا بۆ کەسوکاری، بۆ دایکی، بۆ باوکی، سەدەقەی بۆ بکا، حەجی بۆ بکا، عومرەی بۆ بکا، ئا بەو شێوەیە ئەوە هەمووی ئەبێتە کەفارەی گوناهە. سەغڵەتی و زەحمەتی ڕۆژی قیامەت، وەستانن لە ڕۆژی مەحشەرە، ئەوانە هەمووی ئەبێتە کەفارەی گوناه. وەکو پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرمێت، یخلص المؤمنون من النار فیحبسون علی قنطرة بین الجنة والنار، کاتێ موسڵمانان ڕزگاریان ئەبێ لەبان پردی صراط بەبان جەهەنما ڕۆیشتووە، هەیە چاکەکەی زیاترە لە خراپەکەی ئەپەڕێتەوە، هەیە چاکە و خراپەکەی وەکو یەک وایە هەر ئەپەڕێتەوە، هەیە خراپەکەی زیاترە لە چاکەکەی بەرە بێتە خوارەوە، قولاب هەیە هەمووی دێ ئەیگرێ کاتە خوارەوە، خوا پەنامان بدا. جا هەیە وەکو با ئەڕوا، هەیە وەکو بریسکە ئەڕوا، هەیە وەکو بەرق ئەڕوا، هەیە وەکو سواری ماین ئەڕوا، هەیە بە ڕاکردن ئەڕوا، هەیە هێواش هێواش، هەیە بە گاوڵکی ئەڕوا، هەیە ئەکەوێتە خوارەوە. خوا پەنامان بدا. بۆیە پێغەمبەران هەموویان لەوێ چی ئەڵێن؟ لەسەر چۆک کەوتون هەموو پێغەمبەران ئەڵێن اللهم سلم سلم. پێغەمبەر صلی اللە علیه وسلم خۆی ئەلەوێ لە دیار جەهەنم وەستاوە لێ اللهم سلم سلم، خوایە ئومەتەکەم سەلامەت بکەی، خوایە ئومەتەکەم سەلامەت بکەی، خوایە سەلامەتیان بکەی هەتاوەکو ئەپەڕێنەوە. ئەمە چی؟ ئەهوالی ڕۆژی قیامەت کە لەبان جسرەکە ئەپەڕینەوە بە ئیزنی خوای پەروەردگار ئەفەرمێت فیقتص لبعضهم من بعض مظالم كانت بينهم في الدنيا حتى إذا هذبوا ونقوا اذن لهم في دخول الجنە لە لەو دیو قەنتەڕەکەوە پێ وترێ قەنتەڕە، ئەو قەنتەڕەش مودەیە زۆرە وەستین لێ، تاریکایەکە لەو دیو جەهەنەم پێش ئەوەی بچنە جەنەتەوە، ئەوش ئەوێتە کەفارەی گوناه. زوڵمت لە کێ کردە، تەعەدات لە کێ کردە، ئەلەوێش ماڵەکەت هەمووی لێ سەنەوە بەهۆی ئەو وەستانەتەوە لەوێ. ئەفەرمێت پێغەمبەر صلی اللە علیه وسلم والذی نفس محمد بیدی، بەو خوایەی کەوا نەفسی محمدی بەدەستە صلی اللە علیه وسلم، لأحدهم اهدی لأحدهم اهدی بمنزله فی الجنة منه بمنزله کان فی الدنیا، رواه البخاری. فەرمی بەو خوایەی کەوا نەفسی منی بەدەستە کە ئەیانکەنە ژوورەوە موسڵمانان، تەبعەن تەیرێک بفڕێ 40 ساڵ ئەمجا ئەم قاپی چەرچێوەی جەنەت بۆ ئەو چەرچێوەکای بڕێ 40 ساڵ تەیرێک بفڕێ، ئەمجا موسڵمانان بە ئیزدیحامی ئەڕۆنە ژوورەوە، هەشت قاپیشی هەیە. ئەفەرمێت، چۆن لە دونیادا ئێستاکە ئێمە ئەڕۆین و لە مزگەوت دەرەچین ئەچینەوە بۆ ماڵی خۆمان، ماڵ خۆمان هەر کەسێ شارەزایە، ئەفەرمێت لەوێش هەمووی قەسرەکەی خۆی ئەناسێ، باشتر لە دونیا، باشتر لە ماڵەکەی دونیا، هەر کەسێ بۆ لای قەسری خۆی ئەڕۆ. دەیەم، شەفاعەتی شەفاعەتکاران، يدخل الجنة بشفاعة رجل من أمتي أكثر من بني تميم. حدیث صحیح فی صحیح الجامع. جاری وایە یەکێ لە ئومەتەکەم پێغەمبەر عەلەیهی سڵات وسلام ئەفەرمێت شەفاعەت بۆ 100 کەسەکە، شەفاعەت بۆ 50 کەسەکە، یەک مسلمان شەفاعەتەکە. ئەمە شەفاعەتی مسلمانان تەبعەنە. یانزەهەمین عەفوی ئەرحەم الراحمین، ئەمجا لێبوردنی خوای گەورە و میهرەبان کە پێغەمبەر علیە الصلوة والسلام ئەفەرمێت شفاعت الملائکە، مەلائیکە شەفاعەتەکەن، وشفع النبیون، پێغەمبەران هەموویان شەفاعەتەکەن، وشفع المؤمنون، ئیمانداران شەفاعەتەکەن، ولم يبقى إلا أرحم الراحمين، شەفاعەتی کەس نامێنێت، ئەفەرمێ إلا أرحم الراحمين ئەمێنێت، نافەرمێ شەفاعەتی أرحم الراحمين، إلا أرحم الراحمين خۆی ئەمێنێت. فیقبض قبضة من النار، چنگێک ئەکاتە ناو جەهەنمە خوای گەورە و میهرەبان ئەفەرمێت فیخرج منها قوما، قەومانێ دەرەکا لە جەهەنەم کە چین؟ کە لم یعملوا خیرا قط، قەت خێرێکیان نەکردووە، قەت چاکەیەکیان نەکردووە، بەڵام وتویانە لا اله الا اللە، ئەو کەلیمەیان هەیە. ئەفەرمێت فعادوا حمما، وەکو غەڵوزیان لێ هاتووە. حەدیسەکە درێژە لە صحیحی موسلیمایە. ئا بەو شێوەیە ئەمانە هەمووی ئەبنە کەفارەی گوناه و داوا ئەکەین لە خوای گەورەو میهرەبان بە ناوە جوانەکانی و بە سیفاتە بەرزەکانی کە بە ڕەحم بین بەرامبەر بە یەک کە دوعای خێر بۆ یەک بکەین خوای گەورەو میهرەبان بمانکا لەوانەی کەوا شەفاعەتەکەن بۆ موسڵمانان یا بمانکا لەوانەی کەوا ئەخرێنە بەر شەفاعەتی پێغەمبەران و مەلائیکە و پیاوچاکان خوای گەورەو میهرەبان ئاخر خێرمان بکا و لە گوناهەکانمان خۆش بێ و بمان پارێزێ لە گوناه وصلی اللە وسلم علی نبینا محمد وعلی آله وصحبه والتابعین.